نا نا سەیر من لەسەر چیە گیرێم من بگیرێم وەڵا ئەبێ بڵێن عەلی لەبەرئەوەی باسی ئەوەی کردووە ئێمە قاچاخچین ئەیگرین بەڵێ لوتکەی دەسەڵاتی پارتی و یەکێتی قاچاخچین لەبەر ئەوەی بڵێن عەلیە گرین وتوێتی بنەماڵەی تاڵەبانی و بەرزانی دەوڵەمەنن بەڵێ خەڵک نان نیە بیخوا ئەوان خۆیان و مناڵیان خاوەنی ملیارەها دۆلارن ئەبێ پاڵاوگەی نەوتی ئەوان بێ ئەبێ زەوی ئەم وڵاتە هی ئەوان بێ ئەبێ بە ویستی خۆیان قاچاخچێتی کەن لە بازگەکان سەرانە وەرگرن کەناڵی ئاسمانیان هەبێ بانکیان هەبێ بۆری نەوتیان هەبێ ئەرزیان هەبێ ئاسمانیان هەبێ خەڵک نان نیە بیخوا ئەگەر لەسەر ئەمانە ئەمگرن وەڵا شانازی پێوەکەم بەس بەخوا ئەگەر نا من دەمانچەی ئاویشم نیە تێگەی ئەگەر نا لە ژیانما بێ ڕێزیەکم بە کەس نەکردووە هەڕەشەیەکم لە کەس نەکردووە بەڵێ ئەمانە دوو بەڵای گەورە بوون کە ڕۆڵی گەورەیان هەبوو لە دواخستنی تاکی کورد لە کوشتنی هەستی نیشتیمانی. 34 ساڵە ئەمانە نایەڵن ئێمە سوپایەکمان هەبێ نە تورکیا بووە نە ئێران بووە. کێ ڕێگرە لەوەی سوپایەکی نیشتیمانیمان هەبێ؟ کێ ڕێگرە لەوەی دادگایەکی سەربەخۆمان هەبێ لەم وڵاتە؟ کێ ڕێگرە؟ یەکێتی و پارتین. کێ بەقەدەر یەکێتی و پارتی دژی ئەم گەل و میللەتەی خۆی بووە؟ هەر خۆیان خۆیان بڕۆ سەیری ماڵیان، باخیان، ڤێلایان، سەروەتیان، سامانیان. ئێمە ئەمانەمان وتووە. وەڵڵاهی ئەشیڵێین سەد جاری تر فشار کەن پێیان وابێ ئێمەمانان لە ئازادی و لەم پرسەیە کشێینەوە، بەخوا ئا ئەوەنە منەتمان پێیان نییە. ئەمان گرن با نەگاتە دە دەقەی تر چییە.